بەڵێ لەگەڵتان بەردەوامە بین ڕەوەند چۆنە؟ ستایلێکم گۆڕی هەتاکو ناوبڕێکمان وەرگرت نا؟ جا بۆ تا ئێستا سەحەر چاکەتی چاکەتی لە بەرانە بوو ئێستا ئەم چاکەتە بە چاکەت وەڵاهی ستایلەکەم نەگۆڕی هی تایبەتە میوانی بەرنامەکەمان جا خاتوونێکی دەست ڕەنگین لە بواری چنینایە زۆر بە جوانی جلەکان وا ئەکات جوانتر دەرکەون وایە؟ ڕەنگەشی گونجاوە وانیە لەگەڵ. ئەمەیان سەلیقەی ڕەوەند بوو جا لەو ساوە وەسفی یەکەم بۆ میوانەکەمان ئەڵێم خواوەکیل سەلیقەی ڕەوەند بۆ جلی خاتوونەکان بە سەلیقەی وات لێکەم دوکانێکی بوتیکی ژنانە بکەیتەوە سەرچاو یان هەر خۆم بەزازی وەرن قوماش بەلای خۆم فرۆشیەک. من داشکانیشم کردووە. ئەوە هەلی کاریشم بۆ دۆزیتەوە. بڕۆینە لای میوانی بەڕێزی بەڵێ فەرموو. بەرنامەکەمان خاتوو سانا مستەفامان لەگەڵای سانا زۆر خان زۆر بەخێر بێی خۆشحاڵم سەرچاو سوپاست دەکەم باشی مەمنون. باسێکی ئەوەمان بۆ بکە تۆ تەنیا لە بواری چنینە. لە ئیشەکەی بواری وایە؟ چنین و دیزاین کردنا چەنێکە؟ من کار ئەکەم. دیزاینیش دیزاین لە چ بەڵێ ڕوویەکەوە؟ دیزاین ئەتوانم بڵێم بە ئەتەمین و هەروەها بە چنین بە زەنگانە و بە پولەکە لەسەر خواستی کڕیارەکان. ئەمە پولەکەیشە و بەڵێ. دەورەکە زەنگانە گرتووە. ئەتوانیت وەکو گوڵەیەخە بەکاری بێنی. ها واتە لێ ئەشتوانیت ئەکرێتەوە؟ لێ ئەکرێتەوە و پێوە نەچنراوە بە ئەکرێتەوە. چاکەتەکەوە. بۆ هەندێک داواکاری کڕیار کە بەو شێوەیە بیەوێت بۆ هەمیشە لەسەر ئەو جلوبەرگە بێت بەڵێ وای لێ ئەکەین ئەشتوانیت وەکو گوڵەیەخە داوای کەیت و لەگەڵ ئەو ڕەنگانەی کە تیایەتی بیگونجێنی لەگەڵ جلەکەیا ئێستا ئەوە ئاسایی لێ ئەکرێت و پێوە ئەکرێتەوە بەڵام هەشمانە وەکو ئەمە ئەمە کارەکەی لەسەر نەخشێنراوە بەڵام جۆری ئەمەیان جیاوازە ئەمەیان پێی ئەوترێ ئەتەمین لەسەر ئەم جلە چنراوە و لێ ناکرێتەوانێ. باشە باشە سانا خان ئەمەی کە تۆی کەی هونەرە هونەرە ئەمە حەزێک بوو یان چۆن بوو کە ئەمەت تیا دروست بوو تۆ دابنیشیت ئەم چنینە بکەیت ئەم نەخشە جوانانە لەسەر ئەم جلانە چنینی بۆ بەڵێ بۆ ماوەی هەشت ساڵە من تەمەنێکی زۆر زۆر مناڵیەوە دەستم کرد بە کاری خۆم بەڵام بە هۆکاری دوو جار بەدەستهێنانی بڕوانامە تۆزێک دوورکەوتمەوە لە کارەکە بەڵام لە بواری تر خوێندووتە خۆت؟ بەڵێ بەڵێ لە بواری دیزاین نەمخوێندووە کۆمپیوتەرم تەواو کردووە خۆم بەڵام پێم خۆش بوو ببمە خاوەن کارێکی خۆم لەبەرئەوەی کە لە مناڵیەوە سەلیقەی هونەرم هەبوو پێم خۆش بوو ئیشی تیا بکەم هەر بە بنەماڵەیش دەستڕەنگینیمان تێدا هەیە کەس لەم حەزم کرد بوارەیە ئیشەکە؟ لە خێزانەکەیا بەڵێ. عادەتەن دایکان دایکم بەهرەکان کاری تیایە دەستی کچان کردووە لە لەسەری کاتێکا کە لە بەردەوامە بن. تەمەنی منا بووە ئەها. بەڵام لە هەردوو بنەماڵەکە لە لای دایکمەوە لە لای باوکیشمەوە زیاتر لە لای باوکم زیاتر کاریان لەسەر ئەو جۆرە چنینە کردووە ئەویش هەر لە ناوخۆی خێزانەکە ئەمە بەدەستە. ئەوەیان بەدەستە دووەم کارمە کە بۆ خۆم کردم. باشە خۆت زیاتر حەز بە کام کارەیان ئەکەیت ئەوەی کە ئاوا بە دەست چنینەکەی بۆ بکرێت یان نەخشی لەسەر بێت یان هەر سێ ئەو کارەکە وەکو ئەو گوڵە کردوومە یەخەی بە کە بە بواری چاکەتەکە خۆم. سەحەرەوەیە. هەر سێ کارەکەم کردووە بە بواری خۆم لەبەرئەوەی کە پێم خۆش ئەتەمین بوو. پولەکەکە. پولەکە و زەنگیانە. زەنگیان. لەبەر ئەوەی کە حەزم کرد کارێک بکەم کە هیچ کەسێک نەیکات چونکە بڕوای کارکردنی من بنەمای کارکردنی من هەموو شتێک لە دنیاە یەک ئۆرجیناڵی هەیە باشە ئەوەی کە دوای ئەوە هەبێت کۆپیەکەیەتی گرنگ ئەوەیە ئۆرجیناڵەکە لە لای کێیە ئۆرجیناڵەکەت لە کوێ دەست ئەکەوێت ئێستا ئەکرێت هەر پەیجێک کاتێک ئەم شتانەی من ببینێ دروستی کاتەوە بەڵام کار کردنی من بە ئەندازەییە. باشە سانا خان پسە پێمان بڵێ کارکردنی تۆ بە ئەندازەییە بەڵام من چۆن کارەکانی سانا خان بناسمەوە؟ ئەتوانی چۆن کارەکانی من بناسیتەوە بە شێوازی ئەندازەیەکەمە و هەروەها ئەم چنینە من ئەوەندەی کە ئاگادار بم یەکەم کەسم کە بەو شێوازە کار ئەکەم زۆر کەسی تر هەیە لە بواری دیزاینە کار ئەکات کە لەسەر جلوبەرگی کوردی، لەسەر یەلەک، لەسەر کەوە، بەڵام من پێم خۆش بوو لەسەر جلوبەرگی دەرەوە بیکەم، بەتایبەت جلوبەرگی بۆنەکان وەکو عەزی موناسەباتەکانمان و هەروەها ئەو جۆرە چاکەتانەی کە ئەوە ئەو شتانەیان لەسەر چنراوە بۆ event ێک بەکاریە یان بۆ ڕۆژێکی تایبەتی خۆت بەکاریەت. هەر بۆ دەرەوچوونیش زۆر زۆر بۆ جوانە. دەرەوەچوون زۆر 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 جوانە شتێکی جیاواز و تایبەتە. سانا خان ئەکرێ بڵێین گرنگی ئەم کارەی تۆ ئەوەیە کە بۆ منە ئەم چاکەتە گەر چاکەتێکی سپی بڵێ جۆری زۆرە بەڵێ. باشە کەسانی تر ڕەنگە لەبەریان نەبێ بەڵام ئەم جۆرە نەخشەی بە لەسەر بێت نەخشەکەیا یەک کەس لەبەریەتی ئەیناسیتەوە و یەک کەس لەبەریایەتی ئەناسرێتەوە. ئەم نەخشە کاتێک کە من ئەمە من هونەر ئەفرۆشم نەوەک کاڵایەک بفرۆشم کە تۆ ئەم شتە لە من داوا بکەیت لەسەر خواستی خۆت داوای ئەەکەی شتی ئامادەکراوم نییە تۆ خۆت سەلیقەکەی خۆتم پێ ئەڵێی ئەمەوێ چۆن بێ ئەمەوێ ئاوها بێ بەپێی داواکارێکی تۆ شتەکەت بۆ ئامادەکەم بە هیچ نرخێک جارێکی تر بۆ هیچ کڕیارێکی تر نییە. واتە یەک جار. یەک جارە. ئەمە بۆ هیچ کەسێکی تر دروست ناکرێتەوە. ئەمە مۆرکەکەی منە کە ئەتوانیت منی پێ بناسیتەوە. پێم خۆش بوو بەم شێوازە کار بکەم و نەتەوەکەم بناسێنم بە دنیا و لە داهاتوودا شێوازی کارکردنم ببێتە بڕاندێک. دەستەکانت خۆش بێت. جا خۆی زۆر سەلیقە مەرج هەر ئەوە نیە خۆت بچنی لانێ تۆ ئەوەی کە لە شوێنەکەی هێنیت لە شوێنێکی تر بەکاری هێنی ئەوە جوان ئەمە خۆی هی کراسی کوردیە وایە؟ حازریە یا خۆ چنیوتە؟ نا نا خۆم ئەیچنم ئەمانە. ئەم نا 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 ئەمەیان خۆ چنیوتە؟ ئەوەیان خۆم کارم لەسەر کردوە دیزاینی تایبەت بە خۆمە بەس ئەمەیان بەس من ئەوە وازانی دانە ئەمە دانە حازریە هی کراسی کوردیە نا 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 قوماش وەڵا ماشەڵڵا لێ ئەمەیان بێ. دانە دانە زەنگیانە زەنگیانە خۆم پێوم کردوە. ئەمە ڕێک لە ئیشی کارگە و مەکینە بەلێ بەڵێ من ماشەڵڵا پێم لێ خۆش بێ. بوو لەم بوارەیا کار بکەم لەبەر ئەوەی کە شتی کارگەکان زۆرن کاتێک ئەچیتە دەرەوە زۆر کات سوتفەی ئەوە کەیت کە هەموو کەسێک لەو جلەی تۆی لەبەرایە بەڵام جوانی تۆ ئەوەیە کە تایبەتمەندیەکەی تۆ بەس بۆ تۆ بێت. خەریکە دەستکاری دیزاینەکان مشکلە نییە نا ئاساییە. بەس خۆی ئەمە پێمان بڵێ ئەمە هەر جوانە لەسەر ئەم خەت خەتە ڕەش و ئەتوانیت سپییە لەسەر سپی بەکاری بێنی ئەتوانی لەسەر ڕەش بەکاری بێنیت لەسەر بێجی بەکاری بێنی بەڵام من پێم خۆش بوو لەسەر ئەو ڕەش و سپیە بەکاری بێنم و سوورەکەش زیاتر ئەیکاتەوە. وایە دەست خۆش لە بێت کوێ کەنتەوە هەر بێرەوە زۆر تایبەتە وەڵای لێرە نەبوو ئەلێرەیا بوو. مشکلە نیە. شوێنەکەی ئەمە هەرە بێ پارچە پارچەش هەر یەک پارچەی ئەتوانی یەک بێ پارچەیان ئەوەی بەکار کە زۆر بێنیت قەرەباڵغ بەڵێ نەبێت ئەوە لەو لەسەر کاتە. خواستی کڕیارەکە داوا کراوە کە بەو شێوازە بێت باشە. من سوپاسی کاک سورکێو ئەکەم کە ئەو دیزاینانە جەنابی لەسەر خواستی خۆی بۆ نمونە ئەمەیانی داوا کردووە و ئەمە بە هیچ نرخێکی تر جارێکی تر بۆ هیچ کەسێک نییە. ئەمە پیاوانەیە؟ ئەمە پیاوانەیە. یانی تەنها کارەکانم تایبەت نییە هەر بە ئافرەتان و بە خانمان. پیاوانیش ئەتوانن هەر دیزاینێکیان بە دڵ بێ لەسەر قەمیس، لەسەر چاکەت، لەسەر بابەتێکی تایبەتی خۆیان داوای بکەن و بۆیان چۆن بوو ئەم هێمایانەو هەڵبژارد؟ خۆی داواکاری هەبوو. ئەمە داواکاری هەبوو؟ داواکاری باشە. خۆی هەبوو وتی خۆی شتێکی وتی هەر بەو جۆرە جیاوازم ئەمەوێت؟ ئەوێت. هەڵبژاردەکانم خستە بەردەستی، یەکێ لەوانە خۆی هەڵیبژارد و گۆڕانکارییەکانی خۆی کردی. ئێستا بۆ نمونە ڕەوەند ئەگەر بێ بۆ لای بەڕێزت بڵێت بەلە. سانا خان من ئەمەوێ شتێکی تایبەت لەبەر کەم چنینەکەی با عەزێتەکەی چەند نمونەیەک جەنابت. ئەخەمە بەردەستی، ئەها. لە بەینی ئەو نمونانە من لێی تێئەگەم کە کامیانی حەز لێیە، کامیانی پێ خۆشە و ئەشیەوێت بۆ چ بۆنەیەک بەکاری بێنێت و لەبەری کات، چونکە عادەتەن پیاوان کەمتر شتی زەق و دیار و چنراو و بریق و باق بەکار ئەهێنن، بەڵام بۆ بۆ نمونە ئاهەنگێک شتێک ئەتوانێ بەکاری بێنێ، ئەمە بۆ ڕۆژێکی تایبەتی خۆی داوای کرد کە لەبەری بکات، شتێکی زۆر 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 جیاواز بوو. وایە بنەمای ڕەنگیشیان تێک ناچێت کارکردنەکەش یان چۆنە؟ کواڵیتیان تێک ناچێت ئەمانەی کە تۆ بەکاری ئەهێنی؟ پێویستەکا کاری دەستی نەشۆرێت بە غەسالە. نەک هەر لە ڕووی ئەوە من بۆ نمونە خۆم کاری دەستیم هەیە بەڵام نازانم کواڵیتی باش نیە زەنگیانە و شتەکەم چی دوای فەترەیەک ئەو بریقەی نامێنێت. من گەرەنتی کوالێتەکە ئەکەم کاتێک کە ئیش ئەکەم لەسەر بنەمای کواڵێتی ئیش ئەکەم بەڵام هەموو کەسێک ئەتوانێت شت لە لای من داوا بکا بەڵام من هونەر ئەفرۆشم هونەرەکە ئەفرۆشمەوانێ نەوەک کاڵایەکی پێ بفرۆشم و هیچ شتێکی تر هونەر ئەمێنێتەوە لە لای کڕیارەکە. کاتێ دروشمی خۆت ئەڵێی هونەرە فرۆشم نەک بزەبت کاڵایەک. بەڵام کوانتیتیم بەلاوە گرنگ نیە ئێستا چەندە؟ لەوانەیە کڕیار کاتێک کە بۆ نمونە موعجیبە بێ بەم شتە باشە. داوای بکات پێی خۆش بێت کە من بڵێم نەماوە ببورە ئەوە تەنها یەک دیزاینە دڵی ئەیەشێ بەڵام کاتێک کەسێکی هونەرمەند لەم شتە تێگا ئەزانێ من باسی چیەکەم ئەم شتە تایبەتە بە تۆ ئەم ئۆرجیناڵە تایبەتە بە تۆ هیچ کەسێکی تر نییە چەندەها option ی ترم هەیە ئەتوانیت لە شتێکی ترا داوای کەی یاخود بە خواستی خۆ داوای کەی کەسی تر لەو زیاتر شتەی نەبێت. داواکاری لەسەر چییە؟ زیاتر داواکاری لەسەر ئەو جۆرە نەخشانەیە وەکو باشە. ئەمە چنراو لەسەر خودی چاکەتەکە قوماشەکە. بەڵام هەڵبژاردنەکانیش گرنگن کە چۆن ئەو شتە چی ئەکەی. هەڵیەبژێری؟ ئەو کەسە خۆم هەڵیبژێری هەڵی یاخود ئەبژێرم هەڵیبژێری؟ دیزاینەکە خۆم هەڵی ئەبژێرم بەس لە باشە. کاتێکا تێگەشتووم لەوەی کە ئەو چی ئەوێت؟ چی ئەوێت بۆ بۆ چ بۆ نموونە چ بۆنەیەکی شێتی؟ ئەوە گرنگە وایە؟ بزەبت بۆ نموونە ئەمە background ەکەی شینە نەخشاندنی ئەو نەورەسە لەسەر ئەو شینە وەکو ئاسمانێک و وەکو شتە سروشتەکانی لێ ئەکاتەوە ئێستا و نەورەسە لەوانەیە لەسەر هەچ ڕەنگێکی تر دروست کەیت زۆر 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 سەرنج ڕاکێش نەبێت بەس لەسەر شینەکە گەڕاندوێتیەوە بۆ سروشت. سەلیقە هونەریەکە گرنگە. سەلیقە هونەریەکە زۆر زۆر گرنگە. وەڵا ئافەرینت لێ بێ. ئێستا ئا ئەمە وتت گوڵە یەخەیە. گوڵی یەخەیە ئەتوانی واتە لێکەیتەوە بیکەیتە لەسەر چاکەتێک کە قوماشێکی پەمەیی بێ. تایبەت ئەها باشە. وا هەیە کە هەر بەتەما بی بوارەکە یان ئیشی وات کردووە ئەکسسواراتی تریش دروست بکەیت هەر بەم ئێکسسواراتی چنینە؟ ترم دروست کردووە بەڵام هەندێک لە ئێکسسواراتەکان چونکە تایبەتن بە کڕیارەکە پێی خۆش نییە بڵاو نمایش ببێتەوە بکرێن. هەتاوەکو ئەو کاتەی کە خۆی بەکاری ئەهێنێت و پێی خۆش نییە بۆنمونە هەندێک کڕیار هەیە حەز ناکات بزانێت ئەم شتە لە کوێ کڕدراوە من خۆم یەکێکم لەو کەسانە کاتێک کە بۆنمونە لێم پرسن ئەمەت لە کوێ کڕیوە ئیتر شتەکەم لەبەر ناڵێت چاو بۆی کە ئەو ئەکەوێ حەز نەچێتە ناکەم لای دووبارە ئەو بێتەوە. بیکڕێتەوە. داواکاریت لێکراوە ناوی کەسێکی لەسەر بنووسیت یان بۆ دیاریان بوێت؟ بەڵێ زۆرە داواکاری داواکاریم کراوە؟ لێ کراوە بۆ چەند بڕاندێکیشم دروست کردووە یەکێک لەوانە کافەیەک بوو پێی خۆش بوو لۆگۆی بڕاندەکەی بە کاری دەستی بۆ بکەمەوە بەڵام مەرجی کارەکەی ئەوە بوو چاکەتەکەی خۆی بێنێت لەسەری بۆی بکەم و پێشی وتم نرخی ئەم چاکەتە زۆر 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 گرانە ئەگەر سەقەت بوو مەیهێنڕۆ. ئەی هاوار. دووەم جارم بوو ئەو ئیشەمە کرد و دەستم پێ کرد بۆ لە دوای خوێندن بەڵام ئەتوانم بڵێم 98% ڕێک لەگەڵ لۆگۆکەی خۆی یەک بە شت دڵی بوو کە بوو دروستم کەواتە کردەوە. باشە ئەم ئیشە کەواتە ئەو کەسانەی کە دێن بۆ لای بەڕێزت بەڵێ. تا چەند ئەم متمانەی بە تۆ داوە کە ڕاستە لانێ تێچوویەکی هەبێت بەڵام چون ئیشی دەستە و بە قەولی خۆت هونەرەفرۆشیت بەڵێ. ئەوان ئیتر زۆر نەڵێن بۆ نخۆ ئەمە لە بازاڕا هەیە بە نرخێکی لە زۆر زۆر شوێنێکی تر بە هەرزانتر. هەرزانتر ڕەنگە هەندێک جار. مەبەستمە ئەم متمانە دروست بووە لە ئەو ناو ئێمەیا متمانە دروست بووە هەر لە بۆ لای نمونە مشتەریەکانی کڕیارەکانم خۆت؟ بەڵێ یەکێک لەوانە ئەمە دوایین کارم بوو خاتوونێک خۆی بۆی ناردم وتی پێویستەکات بۆ موناسەبەیەک شتێکی تۆزێک بەرەو سادە لەسەر قەمیسێکی خۆم بۆم بنەخشێنیت بە سوپاسەوە ئەو کڕیارە ڕەزامەندی فەرموو کە من ئەمە بێنم وەکو دەستی دوایین خۆش کار بێ. کە پیشانی بینەرانی بین خۆی نەخشەکەی داوا کرد کە ئەمەوێ ئاوا بێ ئاوا بێ ئاوا بێ بەڵام کاتێک کە پیشانم مایەوە بۆم نارد وتی واو من لە سێ چوار شوێنی تر کە داوای ئەم شتەم کردووە هەم نرخێکی زۆر زۆر گرانیان پێوتوم هەمیش کە بەرکەوتەی پێشووترم هەبووە لەگەڵیان نەبوو کواڵێتیە نەبووە من کار لەسەر کواڵێتی ئەکەم. ئێستا هەرچەند وتت ئیشی دەستی نابێ بشۆرێ بەڵام ئیترە ملانێ کەسەکە ئەشۆردرێ. بۆ میوانیەک ئەشۆردرێ وەکو بیکا شۆردن. ئەمەیان ئەشۆردرێ هەموویان باشە. ئەشۆردرێن بەڵام بە ئەمە شێوازی خۆی. هەندێ ئیشی تری جەنابتە باسی بەڵێ. ئەمەمان بۆ بکە ئەمە چیە بە چی دروستت کردوە چنیوتە؟ ئەوەیان من نەمچنیوە بەڵام وەکو نمونەیەک کە لەو کارانەی کە تۆ ئەها بەرچاو نیشانی ڕوونیەکت هەبێ کڕیارەکەی ئەیەی. بەرچاو ڕوونیەکت هەبێ ئەتەوێت چەنێک ئەم کارە کە تۆ ئەوەیان حەزت تیشێرتەکەی لێیەتی دەستی لەوە بێ خۆتە؟ ئەمەیان تیشێرتەکەی دەستی خۆمە. باشە. ئەوەیان بۆ ئەو براندە بوو کە پێم وتیت خۆی چاکەتەکەی بۆ ناردووم پێی خۆش بوو کە لەسەر لۆگۆکەی خۆی دروستی کەمەوە وەکو خۆی سەدا نەوەتی وەکو خۆی بوو. ئەمە ئەوە بوو کە ئەوەش لێرە ئەوەی نیشانت ئێستایە داین. بەڵێ. کاتی چەند ئەوێت؟ کاتی زۆر زۆر کارەکانت؟ ئەوێت. کاتی زۆر زۆر ئەوێت. کارێک بۆ کاری کارێک دەستی. جیاوازی هەیە؟ کارێ بۆ کارێ جیاوازی هەیە ئەوەش نموونەیەکی ترە. ئەمە. ئەوەیان ڕەنگە ئاسانتر بێت لە چاو چنینەکانی ترا. ئەمە چیت بەکار هێناوە؟ ئەوە یەکێکە لەو نموونانەی کە کڕیار ئەتوانێت بیبینێت بەو شێوازە بە ڕەنگێکی تر بۆی بکەمەوانێ ئەوە کاری خۆم نییە بەڵام پێویست دەکات کڕیار بەرچاوڕوونی هەبێت کە من لە چ بوارێکا ئیشەکەم و ئیشەکانم لە چ هینێکە بۆ نموونە ئەو تەنورەیە ئەتوانرێت بۆ event ێک کە بانگێشت کراوی لەبەری کەیت باشە جلی ڕەسمیات نییە و ئەشتوانیت. ئەمە ئیشی خۆتە؟ نەخێر ئەوەشیان ئیشی خۆم نییە یەکێکە هەر لەم جۆرە ئیشکردنە. باشە کاتە تۆ بۆ وەرگرتنی بیرۆکەی نوێ سوود لە ئینتەرنێت وەرەگریت؟ سوود لە ئینتەرنێت باشە. وەرەگرم و لەسەر داواکاری کڕیارەکە خۆیشی زۆر زۆر ئیش بەتەما ئەکەم. هەی پڕۆژەکەت کارەکانت ئیشەڵا بەرفراوانتر بکەیت؟ ئینشەڵا لە پڕۆژەمایە بەڵام لە ئێستەیا چونکە ناڵێم بە هۆکاری خوێندن کاتە دووجار ئەخوێنیت دووجار هێشتا؟ نا نا تەواوم کرد بەڵام دووجار سەرکەوتوو بە هۆکاری خوێندن لە زانکۆ و سەرقاڵ بوونم تەمەنێکی مناڵیشم هەبوو دەستم پێکرد کەمتر کاتم هەبوو ئێستا زیاتر کاتم پێیاوە. دەی دەستەکانت خۆش دەستت بێ خۆش. هیوای سپاستان سەرکەوتن بۆ ئەکەم. خواستین لە ڕێگەی مەمنون. پەیجەکەتەوە لە ڕێگەی ئیشەکەی پەیجەکەمەوە خەڵک ئاماژەی بۆ ئەتوانێت داواکاریەکان وەربگرێ پەیجەکەت بکە. و هەروەها لە ڕێگەی تەلەفۆنەوە کە لەسەر پەیجەکە دامناوە باش ناوی ئەتوانێت پەیجەکەت؟ سانا مێث. سانا مێث. مێث. ئەفسانەی سانا. ئەها باشە. لەمەوە ئەتوانێت داواکاریەکان بنێرێ بۆ من و بۆ نمونە یەکێ لە ڕەسمەکان هەڵبژێرێ بڵێ لەمەم ئەوێ شکڵێکی لەمەم ئەوێ بەو ڕەنگە ئەمەوێ بەڵام بە داوای لێبوردنەوە ئەگەر هەندێک لە کڕیارەکان دڵیان ئێشابێ لەسەر ئەوەی کە تەنها بابەتەکە تایبەت بووە بە کڕیارێک بۆ نمونە ئەمە. زۆر زۆر داواکاری لەسەرە لەوەتی بڵاو کراوەتەوە لە پەیجەکە بەڵام جارێکی تر نییە. چونکە من بەڵێنم بە مشتەر بە کڕیارەکەیەوە بە نەخشی تر ئەبێت بەڵام بە هەمان ڕەنگ و بزەبت بە هەمان شت بە هیچ نرخێک نابێت. کەسێ بە سەلیقە بێت توانێت یەک دنیا نەخشی جوانی تر بنەخشێنێت کە هەر ئەو کەسە ڕەزایەتی بەدەست بێنێت. زۆر زۆر سوپاس. بەخێربێی. زۆر سوپاس.